سلاوتان لێبێت. گەشکا حاڵەتێکە بەهۆی تێکچوونی باری کارەبای مێشکەوە ڕوودەدات. دەبێتە هۆی لە دەستدانی کۆنتترۆڵی ماسولکەکان و جوڵەی نائاسایی لەش. بابزانین چۆن فریاگوزاری سەرەتایی بۆ کەسێک ئەنجام بدەین کە تووشی گەشکە بووە. لە سەرەتادا هەر شتێک لەو دەوروبەرە کە مەترسی بریندارکردن و زیان گەیاندنی هەبێت بە کەسەکە لای ببە. هەر پۆشاکێک لە دەوروبەری ملی بوو شلی بکەرەوە یان لای ببە و ئەگەر چاویلکەشی لە چاو بوو لای ببە. پاشان سەرینێک یان پارچەیەکی نەرم یان چاکەتەکەت لە ژێرسەری کەسەکە دابنێ و بیخەرە سەر لا بۆ ئەوەی هەناسەدانی باشتر بێت و ڕێگر بێت لە گەڕانەوەی ڕشانەوە بۆ بۆری هەوا و سیەکانی ئەگەر ڕشایەوە. لە نزیکی نەخۆشەکە بمێنەرەوە و سەیری کاتژمێرەکەت بکە. بزانە گەشکەکە چەند خولەک دەخایەنێت و هەروەها تێبینی جوڵەکانی نەخۆشەکە بکە. ئەگەر بتەوێت یارمەتی نەخۆشەکە بدەیت، دوو هەڵی باو هەیە نابێت ئەنجامیان بدەیت. یەکەم تونگرتنی نەخۆشەکە بۆ وەستاندنی گەشکەکەی. نەکەر سوودی نیە و گەشکەکە ناوەستێنێت، بەڵکو زیانی هەیە و لەوانەیە بێتە هۆی شکانی ئێسکەکانی. دووەم، لەو کاتەدا ئاو یان دەرمان مەدە بە نەخۆشەکە یان پارچە قوماش مەخەناو دەمیەوە بۆ ئەوەی زمانی نەگەزێت، چونکە لەوانەیە بیتە هۆی خنکانی نەخۆشەکە. لە کاتی هەبوونی هەرێک لەم حاڵەتانەدا پێویستە کەسەکە بگەینیتە نەخۆشخانە. یەکەم، ئەگەر گەشکەکە لە پێنج خولەك زیاتری خایەند. دووەم، ئەگەر کەسەکە یەکەم جاری بوو گەشکە لێی بدات. سێیەم، نەخۆشانی شەکرە و خانمانی دووگیان. چوارم، ئەگەر کەسەکە لە دوای تەواوبوونی گەشکەکە بە هۆش خۆی نەهاتەوە. پێنجەم، کەسەکە لە ناو ئاودا تووشی گەشکەکە بوو بێت یان بەهۆی گەشکەکەوە زیانی بەرکەوت بێت. ششەم، ئەگەر کەسەکە تایەکی بەرزی هەبوو. هەر تەندروست بن.